شیرین ئەبو عاقلە، ڕۆژنامەنووسی عەرەب و پەیامنێری کەناڵی ئەلجەزیرە لە ئیسرائیل لە دوای بریندارکردنی لەلایەن هێزە ئەمنییەکانی ئیسرائیلەوە گیانی لەدەستدا. شیرین ئەبو عەقلە لە کاتی ڕووماڵکردنی گەمارۆدانی کەمپی جنینی تایبەت بە فەڵەستینییەکان فیشەک بەر سەری کەوتووە و بە برینداری گەیەندراوەتە نەخۆشخانە و بەهۆی سەختی برینەکەیەوە گیانی لەدەستداوە. هەروەها عەلی سمودی وێنەگری کەناڵەکە و هاوکاری شیرینیش گوللە بەر پشتی کەوتووە و بریندارە. هەر ئەمڕۆ کەناڵی ئەلجەزیرە کوژرانی پەیامنێرەکەی ڕاگەیاند و دەڵێت کوشتنی شیرین ئەبو عەقلە پلان بۆ داڕێژراوی هێزەکانی ئیسرائیل بووە و داوای لێکۆڵینەوەی نێودەوڵەتی دەکات لە ڕووداوەکە. هاوکات عەلی سمودی میدیاکار و بەرهەمهێنەر لە نووسینگەی کەناڵی ئەلجەزیرە لە ڕامەڵڵا کە هاوکاری شیرین ئەبو عەقلە بووە بۆ ڕووماڵی ئەمڕۆی پەلاماردانی کەمپی جنین لەلایەن هێزەکانی ئیسرائیلەوە بریندار دەکرێت و ئەوکاتەی فیشەکێک بەر پشتی دەکەوێت شیرین هاوار دەکات عەلی بریندار بوو، عەلی بریندار بوو. لە هەمان کاتدا فیشەکێک بەر سەری دەکەوێت و دەبێتە قوربانی. ڕۆژنامەنووسی فەڵەستینی شەذا حەنایشش کە لە شوێنی ڕووداوی کوشتنی پەیامنێرەکەی کەناڵی ئەلجەزیرە بوو وتی، لەگەڵ پۆشینی جلوبەرگ و درعی ڕۆژنامەوانی هێزەکانی ئیسرائیل بە ئاشکرا تەقەیان لە تیمە ڕۆژنامەوانیەکان دەکرد و دوای برینداربوونی هاوکارم شیرین ئیسرائیلیەکان ڕێگرییان لە ئۆتۆمبیلەکانی فریاکەوتن کردووە بە زوویی بگەنە شوێنی ڕووداوەکە بۆ بەهاناوەچوونی شیرین ئەبو عاقلە. شیرین ئەبو عەقلە لە دایکبووی ساڵی 1971 ی شاری قودسە، بڕوانامەی بەکالۆریۆسی لە ڕاگەیاندن هەیە و لە ساڵی 1997 ەوە لە کەناڵی ئەلجەزیرە کاری دەکرد. ماوەی دوو مانگە وەک میدیاکاریش لە چەند ئاژانسێکی ناوخۆیی و نێودەوڵەتی کاری کردووە، لەوانە، ڕادیۆی مۆتی کارلۆ، ڕادیۆی دەنگی فەڵەستین، کەناڵی ئاسمانی عەممان، ئاژانسی نەتەوە یەکگرتووەکان تایبەت بە فریاکەوتنی پەنابەرانی فەڵەستین و کەناڵی ئەلجەزیرەی قەتەری. ئەو پەیامنێرە پێشتر باسی لە کاری ڕاگەیاندن و پەیامنێری کردووە و دەڵێت، هەرگیز شێوەی ئەم وێرانکارییە لەبیر ناکەم. زۆر کات هەستم بە نزیکی لە مەرگەوە کردووە، بەڵام سەرباری ترس لەسەر ژیانم میدیام هەڵبژارد، بەوەی نزیک بم لە خەڵکەوە. ئاسان نییە بتوانم ڕاستی باردۆخەکە بگۆڕم، بەڵام ئەتوانم ئەم دەنگ و ڕەنگە بگەیەنمە جیهان. من شیرین ئەبو عاقلەم. شیرین ئەبو عاقلە، الجزیرە، من بلدة سیلة الحارثیە، غربی جنین.